مۆزەخانەی هەولێر بۆ بەرد و گەوهەرەکان مۆزەخانەیەکی زانستی ڕۆشنبیری جوانکاریە تاکە مۆزەخانەی لەسەر ئاستی کوردستان و عێراق گرنگی بە بەرد و گەوهەرەکاندا لەسەر ئاستی هەموو جیهان کوردیش بێگومان کە وڵاتێکی شاخاویە و هەر لە مناڵیەوە مرۆڤ لەگەڵ بەرد یاریەکە و گەورە ئەبێ گرنگی تابەتی خۆی بە بەرداوە بۆ نمونە پیاو لە ڕێگای تەسبیح و ئافرەت لە ڕێگای مور و مەرجان و ملوانکە گرنگیان بە بەردایە منیش وەک ئارەزوومەندێکی کۆکردنەوەی گەوهەرەکان زیاتر لە 35 ساڵە گرنگی بە کۆکردنەوەی بەردەدەم دواتریش کە تایبەتمەندی وەرگرت لە بەشی جیۆلۆجیای زانکۆی مۆسڵ ساڵی 84-85 ئیتر ئەوە هەم بۆ خولیا و هەم بۆ زانست دارنی ئەوش مەرجانە ئەو جیاندارە لە ماوەی ئەو دوو ساڵی ڕابردوودا توانیم خەونێک بێنمە دی کە ئەویش کردنەوەی مۆزەخانەیەش تایبەت بە بردوگەوهەرەکان بوو بۆ یەکەم جار لەسەر ئاستی کوردستان و بگرێت لەسەر ئاستی عێراقیش دیارە ئەو خەونە هاتە دی و ئێستا مۆزەخانەکەمان کراوەیە بە ڕووی گەشتیاران بە ڕووی قوتابیان بە ڕووی فێرخوازان بە ڕووی ئەو کەسانەی کێ دیان هەوێ راپۆرتی تایبەت و بگرێت راپۆرتی گرنگیش لەسەر بردوگەوهەرەکان بکەن و هەم ئەو کەسانەش کە چێژ لە جوانی بەرد وەرەگرن چونکە بەڕاستی بەرد من بۆ خۆم پێم وایە بەرد لە هەموو شتێک ئاسانتر و جوانترە تەنها جوانی تێدا تێ بەبێ ئەوەی هیچ داوای هیچ خزمەتێکت لێ بکات بۆ نمونە گوڵ بە خێوەکەی دەبی ئاوی دەی دەبی پاچکەیتەوە باڵندە بە خێوەکەی دەبی پاچکەیتەوە خواردنی کەچی بەرد ئامادەیە بەرد جوانیەکەت ئەدا تێ بەبێ هیچ مقابلێک ئەوش مروارییە لە ناو سەدەفی ئەوش هەر مروارییە ناو بەرد و گەوهەرەکان تێکەڵی ئەدەبی کوردیش بووە بۆ نمونە ناڵی دەفەرموێ چاوی بندەم دەم دەڕێژێ ئاوی ساف و خوێنی گەش تا بڵێن دەریای عومانە دوڕ و مەرجانی هەیە دوڕ بە فرمێسکش بهێندرایە کە هەر هەمان شێوەی فرمێشتی هەیە و مەرجانیش بە خوێنش بهێندرایەوە ئەوە ئاماژەیە بۆ ئەوەی کە کورد غافڵ نەبووە لە بەرد و گەوهەرەکان بەکاری هێنا و ناسیویشتی ئەوەی زۆر سەرنجی گەشتیاران و بینەران ڕاچێشی ئەو بەرد ئەمە تێستەیە کە هەر بەڕێکەوت لە شێوەی دڵ دەرچووە ناو دڵەکەش نەخشەی کوردستانی دەناوە ئەمەش نەخشەی کوردستان شماندانێ بۆ ئەوەی خەڵک بەراوردی بکات ئەوەیان عەقیقی کوردستانە ئەوەش هەر بەڕێکەوت دۆزراوەتەوە بەرد و کانزاکان بێگومان تەنها ئیشیان جوانی نییە وەکو پێویداویستی ڕۆژانەی ژیانیش بەکارهاتن بۆ نمونە ئەوە جامی سۆبایە سۆبای عەلادین کە پێشتر بەکاردەهات و ئێستاش جامی سۆبایەکان بەکاردێ ئەوان لەو کانزایە دروست دەکرێن کە پێی دەگوترێ مایکا لەبەرەوەی هەم ڕوونە هەم ناشتوتێ ئەوانە فلۆرایتەکان فلۆرایتەکانشی زۆر جوانە ئەو فلۆرایتە هەر بە شێوەیەکی سروشتی فسفۆریشی لەگەرە
او اگر تماشای بکی به شوان به تاریکی وکو مانگ ادروشید و ادروشوان او هیا کوارتز من هیا کوارتز براستی هم برده چی زوانه لکردستانیش کوارتز دسته که رنگ با و قباره و با و رگارنیا بلان کوارتز من هیا لکردستان بانیم و کوارتزی لیمونی من هیا کوارتزی سوز هیا که براستی برده چی زور زور زوانه زور دگمنه کوارتزی سموکی هیا کوارتزی زور رون هیا رش هیا ایلی کوارتز شوی زوره و برده چی زور بردستو بلام زور جوانیشه بگو من اوه هر لسرشت شوی بلور یکی اوه نک تراشابی او تالک تالک نرم ترین برد لسر گویزی الماس رقیقی دی تالک یکه او پودری من دالان لی درستکری لهمو دنیا پودری من دالانو میکاپی جنا لی تالچی درستکری او گولی در صحرای دیزرت روز لی صحرای گول ناروی و خداش اوانشی بیبش نکدی لگولی گولی لی بردی بود درست کرد فرم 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 ونجمه ور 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 فرم ورم بقى إلى تاني وشرح كم زاري ما دام ويا هو مزكم الله بردك يهمو الله تاني كده ونمونا أولا برازيل أولا أفغانستان أولا الجزائر أولا أفريقيا اوان لکردستانی خومنه، اوان لبرازیل، اوان لکردستانه، اوشان کردستانی باکوره. نویان هیا؟ او اوبسیدیانه، او استالکتایت، او کوارتزی سوزه، او لاوایا، او مرجانه. اوان کاملا برده کن کلکشن که که است عرضن کردی لو نمایش کنی لو میوانه. اوان فلنتا بعربي بيغوتري صوان بكردي بيغوتري بردسته او بكاتي خوي با با پیران من بو اگر كرنو بكار يعني هنا كل اگر اصلي شتش عنده دوم بردي چي زور رقا لمرو في زور كون بو وكو امري برين وكو تسقو وكو سر الرمو او انا بكار يعني هنا لناو عربي شا نكرنا على ثقافه الرجالات اگر کسی دلی زور رقبی پیرن دلت عینن بردی سوانه عین فلنتا هی مای در رقیه
ئێرە وەکو ئەشکەوتە ئەو بەردانی کلێرە نمایش کراون ستالاکتایت و ستالاگمایتە ئەوانی کە شۆرە بنەوە لە بنمیتی ئەشکەوتەکان و ئەوانەش کە لە بنی بەرە گەورە بن ئەوە لە ئەنجامی ئەمەلیەکی کردارێکی کیمیاوی دروستە بن کە ئەو ئاوەی لەژێر زەوی هاتیە و بەردە کرسەکانی توان دۆتەوە دوایەوە کە دێتە ئەشکەوتەکان لە دەرزێکدا لە مەمیلیەک شۆرە بیتەوە کردارەکە پێچەوە نابیتەوە ئەو ئاوە ئەبێتە هەڵم کلسەکە ئەنیشێ نقطە نقطە لە هەر ساڵی 0.3 میلیمەتر دروستە بێ واتە بە هەزار ساڵ 13 سانتیمەتر لەو بەردەی دروستە بێ ئەوانەش ئەمە فۆسیلەکانن بۆ نمونە ئەوە تریلۆبایتە کۆنترین فۆسیلە بەردەستەکانە تەمەنی تا نزیکەی 600 ملیۆن ساڵە ڕوو ئەوە لە کوردستان ئەوە کەمان هەیە جێی کە طبع بووە لەسەری لە ناوچەی زاخۆ هەیە ئەوەیان پێگوتری ئاثار المیاه الحارە ئەوە بۆ یەکەم جار ئەمن لە کوردستان و عراق کەشفم کردیە ساڵی 88 و ئێستاش لە دائرەی مەسحی جیۆلۆجی و تەحەری مەعدەنی بەغدادە هەر بە ناوی من تۆمار کردیە ئەوەیان دارە بوو بۆ بورد ئەوەیان گەڵای داری لەسەر تەبا بووە ئەوە هەری کوردستانی خۆمانە ئەوەش دارە بووە بورد بێگومان ئێستاوە کێشەکەی نزیکەی 7-8 کیلۆگرامە ئەو پارچە دارەکە بۆ ببرد ئەوانەی داری هەمووی بەتەواوی لێ دیارە یعنی نەقش و حەلقەکان و ئەوانەی داری هەتا توێک لە کەشی ئەمەثێست بەردەچی هەم لە ڕەنگەکەی هەم لە شێوازەکەی بەردەچی زۆر زۆر جوانە و بۆ جوانکاری زۆر بەکار دێتن لە بەرازیل و ئۆروگوای و ئەمریکای زۆرە لە دەرەوە شێوەیەکی زۆر ناڕێک و ناشر نیە بەڵام لە ژوورەوە هەمووی کریستالە بۆ نمونە ئەوە دوو پارچە یەک بەردیە چەندیش قۆڵایەکەی زیاتر بی و کریستالەکانی گەورەتر بن نرخەکەی زیادەکە لە زۆر وڵاتان وەکو بەردێکی ئارامبەخش و ئەوەش بەکاردێت کە پۆزیتیڤ ئینەرجیا نەداتێ بۆ نمونە لە ئەوروپا کە یۆگاکەن پارچە بەردێکی ئەمەثێست لەگەڵ خۆیان هەرەگرن بۆ حیسابێکە زیاتر ئارامبەخشە بەردی ترمان هەیە بۆ نمونە مەلەکێتی ئەفریقی بەردێکی زۆر زۆر جوانە رەنگی ڕەنگە سەوزەکەی زۆر سەرنجڕا کێشە لە زۆر وڵاتان لە جوانکاری خانوش بەکار دێتن جگە لەوەی کە لە جوانکاری ژنانە و خەناوکە و ئەنگوستی لەوانە بەکار دێتن لە زۆر جار لەبەرەوەی ئۆکسیدی مەساوە کاتی خۆی مسیشیان لێ دروست کردێ ئەوە لازۆر بە بردی شاهانە ناسراوە جوانترین لازۆرد و بە قیمەتترین لازۆرد لازۆردی ئەفغانستانە سەرچاو خواهی سامی خاطر بەخێر سن خواهی ئێرە ژووری فرۆشتنە وەک هەموو هەر مۆزەخانەیە کە ژوورێکی هەیە بۆ ئەوەی ئەو هاوڵاتیانەی ئەو گەشتیارانەی کە دێن بێگومان بەردێکی گەوریان پێ ناکردیان هەبووە ناستێتەوە یان بۆ فرۆشتن نیە نمونەیەکی بچووکی لێ ئەکڕن و ئەیبنەوە بە دیاری هەموو جۆرە بەردەکانیش هەیە و نرخەکانیش لێرانە هەوڵماندایە کە نرخی بازرگانی نەبن نرخی مۆزەخانەیەک بیلۆی ئەو کەسەی دێتن کە حەز بکە لە بازارێکی تجاری و بازارێک مۆڵێک نییە لە مۆزەخانەیەکی موعتەبەری کوردستانە و
نمونه یک سلبردی کردستان می سلبردی شونه که اینتر بی بخلیتیم بود. امال موزخانه که من زگل لعنه زانسته کی گرنجی به لعنه جوان کاری کشیدی مروری روشلاتی ل گرنجی دانی به بردو جوهرکان پیاوکانیان ل رجای تزبیح گرنجی به برده دن و آفرت کانیشان ل رجای ملوانکه بیگم من آوانا تنظور چیزور تایبتو دکمن ل تزبیح و ملوانکی جنان بون من اویان تسبیح کلا قپاغی چی صلی دریایی دروز بوا بزن رنگ کانشی هیلا عقیق دروز کلاوا عقیقی سوزی پیا گوتر عقیق خنایی هیلا صدفی دروز کلاوا لازور دروز کلاوا زورا برده و او زوریک عقیقی زرده با عربی پیه گوتره شرف الشمس ایدی هر کسو مجره خب که چیزو بگو من هی که گرنجی با بردو گواره کنده و آرزویتی آرزوی که کرنویتی او تزبیحانه و او ملوانکانه تعبیر لرغبتو لبوتونو لزوقی او انسانانه اکن هستند در موزخانه چی زانستی و جوانکاری و روشنبیری برای من نمانویست که یادگاری تارکانیش من نبیر بکنی درانه او برده من در حلب زهینه و کمایک با شهید بونی 5000 هاولاتی کردی بیتوان و حلب زش من کرده سنبولی او توانانی که برام بر در حق ملت کمان کرده او بمبی چی کیمیاویه که لید را لحلب زهی روزه چه رشی بسر حالات زیداهینه. او روزه رش برداوم به هتار راپارین و آزادی. لیبی روزی سپید استیپیکر روزی سپی و آزادی. دو تری شهر حالات زب سر بمبی دشمنان دست کرد.